کەی دەبێ یا ڕەب کە دەستی ماوە دامانی ببێ، دڵ غوڵامی دوو غوڵامانی ببێ. ئەرغەوان و نەرگس و ڕەیحانەیە بوستانی ڕووی، قەت کەست دیوە کە بەم ڕەنگە گوڵستانی ببێ. حەلقە حەلقەی زوڵفی هاڵاوە لە دەوری ڕوومەتی، وەک سیەهمارێ لەسەر گەنجێ کە خێزانی ببێ. جەژنی قوربانە شکر ئەوڕۆ بە قوربان هاتووە، دڵ فیدای فتراکی زوڵفی سەر بە قوربانی ببێ. خۆشەوا شیرین قەدەم گەر بنێ لەسەر چاوم قەدەم، دیدە ئەمما من دەترسم ئێشی موژگانی ببێ. نالیە عاشق بەڕووتە یا برەوتە یا برۆت، ئارەزووی موشکینی ڕووتە گوێت لە گریانی ببێ. ڕووی تۆ خۆش ئاگرێکە خۆش بە عالەم وەردەبێ، زوڵفی تۆ شەود و کەڵێکە ڕەش بە دنیا وەردەبێ. چاوی بیمارت تەبیبی ئەندەرونی عاشقە، نەشتەری موژگانی تۆ خوێنی دڵی پێبەردەبێ. ئاگری کوڵمت کە موشکی وشکی زوڵفی دووکەڵە، دووکەڵێکە واکە چاوی عالەمی پێتەڕ دەبێ. من عەجەب ماوم کە هەردوو زوڵفی زوو وەجهەینی تۆ، گاهێ ڕۆژیان پێدەگیرێ گاهێ پێیان بەردەبێ. زاید ئینسافت ببێ نالی وەلێستاژ هەر دەڵێ، هەر کەسێ عاشق نەبێ هەر کەر بووە و هەر کەر ئەبێ. ئەگەرچی ساکنی موڵکی عەجەم بووم دوور لە ڕۆم کەوتم، لە سایەی پەرچەمی تۆوە ڕەئیسی موڵکی شاماتم. دڵم هەر وەک ڕەعیەت خۆشنشینی موڵکی عەزاتە، لە هەر جێ دادەنیشێ لێی گەڕێ قوربانی باڵاتم. هەموو کەس با بزانێ من کە سەودای زوڵفی تاتاتم، لە خانەی کوولەدا کۆڵم بە فەرزی شای ڕوخت ماتم.